ئێمە دوو هەفتە پێش ئێستا ڕامانگەیاند کە حاڵەتەکانی توشبوونی مناڵان بە کۆرۆنا لە زیادبوونایە، چاوەڕوانکراو بوو، خۆتان ئەزانن شەپۆلەکان سەرەتا هەموو ڤایرۆسێک وایە بە چەند حاڵەتێک دەست پێگا و لەگەڵ گواستنەوەیە زیاتر بڵاو ئەبێتەوە و ئەم کۆرۆنا ئەم ئەم زنجیرە تازەیەشی پێچێ خێرای گواستنەوەکەی زۆر زۆر خێراتر بێ بۆیە حاڵەتی زۆر زۆر لە لە بەرزبوونەوەیدا و بە ماوەیەکی زۆر کەمتر سەریاتر بڵاو ئەبێتەوە بەڵام ئەوەی کە جێگەی خۆشحاڵیە ئەکرێ بڵین هەروەک پەتایەکی ئاسایی تری ڤایرۆسی چەند ڕۆژێک بەردەوامە بێت و لە دوایەوە نیشانەکانی کەمە بێتەوە حاڵەتەکان بەشی زۆریان پێویستیان بە چارەسەر نییە ئەکرێ هەروەک ڤایرۆسەکانی تر لە ماڵەوە بە پشووەرگرتن و بە خواردنەوەی شلەمەنی و میوەهات ئەکرێ لە ماڵەوە چارەسەر بکرێ و ئەگەر تای هەبوو ئەکرێ تاکەی داببەزێنرێ ئێمە چەند چەند شتێک بەلای ئێمەوە گرنگە ئەوەیە کە زۆر تاکیدی لێ بکەینەوە یەکێکیان حاڵەتەکانی تر تێکەڵ بە ئەو حاڵەتی کۆرۆنا نەبێت و لە هەمان کاتدا ئێستا خۆتان ئەزانن حاڵەتی سکچوون و ڕشانەوەش زۆرەوە ماوەی پێشوش حاڵەتی کۆلێرە هەبوو کە تەشخیص کرا بۆیە ئێمە بەلامانەوە گرنگە کۆمەڵک شت هەیە ڕوونەیات بۆ نمونە حاڵەت هەبووە لەوانەیە ئیلتیهابی سەحای هەبێ لە کاتێکا کە کۆرۆنا بڵاو بێتەوە نیشانەکانی لەیەکە و نزیکە میش چونکە سەرێشە و تای لەگەڵا بێت تۆزێ بێ وریای ئەمە بین حاڵەت هەیە ڕخۆڵە کوێرەی هەبووە لەبەری لە ناو کۆرۆناشا هەندێک مناڵ هەیە بە سکێشەیەکی زۆر زۆر خۆیان ئەنوێنن بۆیە بێ وریا بین و حاڵەتانە تێکەڵ نەبێ بۆی بەسەرمانە تێنەپەڕێ وەگەر حاڵەتەکانی کۆرۆناش حاڵەتی توون بوو واتە ئەگەر تاکەی زۆ زۆر بەرز بوو ئەگەر مناڵەکە زۆ زۆر بچوک بوو خواردنی بۆ نەخورا هۆشی باش نەبوو گەشکەی لەگەڵا بوو نیشانەی وشکبوونەوەی لەگەڵا بوو هۆشی بەرەو خراپی ڕۆی ئەوانە باشترە بە زووی سەردانی پزیشکی پسپۆڕی مناڵان و نەخۆشخانەی مناڵان بکەن بۆی کە بە زووی تەشخیص بکرێ و چارەسەر بکرێت.